وەڵا تقریبا 3.5 خەوەریان داوە من. ئیتر 3.5 خەوەریان دا، وتیان کوڕەکەمیش لە تەکیا و وتیان هەردیان خنکیان. ترێنەکەی من ماوە تۆی سەها لە مکافحە بردیان، جەماعەت مکافحە بردیان. تۆ باوکی ئەو کوڕەی کە لەگەڵ کاک ئەحمەدا بوو؟ بەڵێ. ئەو ئێستا دۆخی چۆنە؟ باشە؟ باشە، سپاس بەخوا. نەمبینێ، نازانم، بەخوا بردیان تر نازانم، نەمبینیە. کاک ئەحمەدی چارەوێتە خزمتان، ماشەڵا بینین. برازە، باوکی برازامە، برازازامە. لە ئێوارە خەڵکی زۆر لە کەلارەوە بەڵێ. ئێرەوە دوای تەرمی ئەو گەنجە گەڕن. بەڵێ. چیت هەیە بۆ کەلارەکان، بۆ گەرمانەکان؟ وەڵا سپاسیانەکەن، مەمنونیانین، ماڵیان ئاوا بێ حازریان، دەستیان خۆش بێ، مەمنونیانین، قسووریان نەکەن. لە ئێوارە تیمەکان ئەگەڕێن، تیمەکانی بەرگری شارستانی، جەماعەتی غەواس، چیان بە ئێوە وت؟ بەیانی هەم دووبارە بە دوای تەرمەکە ئەگەڕێن؟ شەوە هیچمان لێوە دیار نییە، ناتوانین هیچتر بگەڕێن، بۆ بەیانی شەڵا لە خزمەتانەوەین، ماڵێ ناوە بێ حازریە. یعنی ماشەڵا جیا لە خزمەکانی ئێوە ژمارەکی زۆر لە گەنج خۆبەخشانە، عنی ناتانیش ناسن، بەڵام چونکە کەلاری، چونکە کوردن، بە دوایە گەڕێن. بەڵێ، ماڵێ ناوە بێ حازریە، ماڵێ ناوە بێ، مەمنونیانین، ئەرە وەڵا. شاڵە بەیانیش زوو بۆ دوای گەڕێن. وڵایتی پەنا بەخوا، بەشکم خوا هەر نەتیجەمان دەستکەوێ ئیشەڵا. تازە ئەو چتەکە قەدەرەکە هاتێن، ناتوانین هیچ بێژین.